کە پێم دابوو. هەمووتان بەیەکەوە پشوو بدەن. وریابن. پشوودەن. وریابن. ئافەرین. یەڵا ئێستا بزانم چوار جاران چوار دەکا چەند؟ ئافەرین چەپڵەشێ بۆ لێدان. سێ جاران سێ. چەپڵەشێ بۆ لێدان. یەڵا دوو جاران دوو. ئافەرین چەپڵە گەر بۆ یەک جاران یەک. داو دەستان دانێ کاک ڕێگر تۆ جار پرسیارەکانمان نادەیەوە بەشداری ناکەی لەگەڵمان. یەک جاران یەک دەکات چەند؟ پێنج. ڕاستە. دەی سێ جاران سێ دەکات چەند؟ بێدەنگ پێ مەکەن وچ غەڵەت دەکات. هەدی دوو جاران دوو؟ هەشت. لۆ ناخوێنێت و لۆ دەرسەکان ناکەی؟ مامۆستا کەس پێم نارێ. وەنیە ڕاست ناکەی. قەسم بڕۆن دەر. تەواو دەرسی ئەوڕۆمان تەواو بوو. دەی تەواو ئەتونا دایشە بڕۆنە گۆ یەڵا هەمووتان بڕۆنە دەرێ دەی لۆ ناخینی ها بەس پێم بلێ لە بەس ناخینی. بەخوای دەخینم مامۆستا. ڕاست نیە دەڵێم ناخینی تەرکیزیشت لەکنەم نیە هەموو تەڵەبەکان زانیان بەس ئەتوو نازانی. بەخوای داک و بابم لێ ناگەڕێ بخینم. کوو داک و بابت لێ ناگەڕێ بخینی ئەدی ئەو تەڵەبانە کوو دەخینن ئەسڵەن ئەوان پێشت دەرێن ئەکیدم. دە لێم گەڕێ مامۆستا با لە بۆت باس کەم. باس کە. باپیرە باپیرە باپیرە. ها چت دەوێ؟ دەرسی دەخوێنم خوا تسکە. ماشەڵا ماشەڵا چەند زیرەکە ڕێگرۆکە دەخینی بەخوا لە داک و بابت باشتر نابی. لە باپیرە تخوا تسکە. دەستت کورە دەستت هەستە هەستە بڕۆ دەرێ ئەگەنا بە شەق هەموو خەلکت دەشکێنم. دەرسم هەیە دەخینم فرحێڵ. ناتبەم یانی ناتبەم. دەست مەکن برادەرەکانم. بۆ؟ ئەو سەرسەریانە لە من پێ باشترە ها؟ قسە بە برادەرەکانی من نەرێ ها. دەست لە من بەرز نەکەیتەوە ها جارێکی کە. تێگەیشتی؟ ئەگەر نا ئێستا ئەڕۆم بە براکانم ئەڵێم وەک جارەکەی کە پڕ شەقت بکەن. دایکە باوکە دە بەسە لەو بیری باپیرم لێ ناگەڕێ لێرە ژێوە سبەینێ امتحانم هەیە. لە داکت بپرسە ماڵێ لە مەکردتە جەهەندەم. دایە تخوا بۆ واکەی دایە. یەعنی خەتای منە؟ شەر بێ ئەو ماڵەتان بۆ بەجێ بێڵم جارێکی کەش من نەبیننەوە تێگەیشتی؟ دایکە دایکە تخوا مەڕۆ دایکە تخوا مەڕۆ. واز بێنە ئەی بۆ لەسەر باوکتەکەیتەوە ها؟ پێم نەوتیە بێ بڵێ ئەوە باوکم نییە تێگەیشتی؟ بڵێ باوکم نییە دەی. باوکمە. باوکت نییە بڵێ باوکم نییە. باوکم نییە. ئافەرین ئاوا. وەرە کوڕم وەرە با داکت ئەخلاقت تێک نەدا با بڕۆین. جا وەرە کورە بەجێ داکت نەکە یەک جاری بکە. ئەرێ دا توش ئەو تەنزیمێ کز کە. دە باشە باش دەنگت بڵند مەکە دەی. بڕۆ ئێستا دەچیە دوکانێ پاکەتەکم لۆ دەینی. ئێ بابە گیان سبەینێ امتحانم هەیە دەی بخینم. دووبارەی نەکەمەوە بڕۆ دەی. ڕێگر ڕێگر. چیە چی؟ ورە تو کەڕی تێناگەی وەرە ئێرە بزانە چت پێ دەرم وەرە ورە دەرکشە. مامە چەند جارم پێوتی پێی مەڵێ ڕێگر لێ قبوڵ ناکەم ئەو ناوی تەمەنە. دە باشە بابە باشە دەی. ڕێگریش بوو بە ناو. قەشمەری بە ناوی مامی ڕەحمەتیم نەکەی. ئەی ماشەڵڵا لەو مامە ئەگەر باش بوایە لەسەر. وزبە لەسەر پیاوەتی مردیە. ئەی چۆن ئەزانین. لێگەڕێ لێگەڕێ کوڕم ئەستە کورە. کوڕەکەت حوسێن دوکانداری پاکەتەکم لۆ بینە پێشی برێ قەدی باپیرم بۆ پاکەتێ ڕێ بۆ 132,000 هەستە مل شکا سگران. ساحێبی و باوک و باپیرەیە بۆیە هەموو دەرسەکانی سفرە. لەبەر من یان لەبەر تو؟ دە دەستت لایە؟ هەی داوەشێی بێ غیرەت. دەبایە لە سەرت دابایە. بەداخەوە کوڕی خۆم، نەمدەزانی بەو جۆرەیە. خۆزگە زووتر وات دەگوت. لەوڕەوە ئەمن لە هەمووان زیاتر گرنگیت پێ دەم. باشە؟ دەی هەمووتان دانیشن ئێستا مامۆستای کوردی دێنن.